سڵاوی خوای گەورەتان لێبێت بینەرانی ئازیز. سەرەتای ساڵی نوێیە، سەرەتای ساڵی خوێندنی تازەیە بۆ زانکۆ و پەیمانگە، سەرەتای ساڵی وەرگرتنی قوتابیانە لە زانکۆ و پەیمانگە. قۆناغێکی زۆر هەستیار، قۆناغێکی زۆر گرنگ، قۆناغێک کە بەداخەوە زۆرێ لە گەنجەکانمان سوودی لێ وەرناکردن وەکو پێویست. کتێبێکی نایابی جیهانی هەیە کە بە زمانی عەرەبی نووسراوە و خۆشبەختم کە بە زمانی کوردیش وەرگێڕاوە بە ناوی دەخاڵ خۆزگە پێش چوونە زانکۆ بمزانیایە. دوایەوە ئەم کتێبەم خوێندەوە هەستم کرد منیش وەکو تەرچوویەکی زانکۆ دیسان هەمان خۆزگەم خواست خۆزگە پێش چوونە زانکۆ ئەم کتێبم بخوێندایەتەوە و ئەم دەخاڵم بزانیایە. ئەم کتێبە لە پێناو ژیانێکی خۆشی زانکۆدا نووسراوە و نووسەرێکی بەڕێز نووسیۆتی بە ناوی دکتۆر یاسر عەبدولکەریم بەکار و دوو نووسەر و دوو وەرگێڕی بەڕێزی کوردی خۆمان بە ناوی حوسێن هەڵەبجەیی و مامۆستا عیرفان ئەحمەد، ئەم دوو مامۆستا بەڕێزە وەریان گێڕاوەتە سەر زمانی کوردی. بەڕێزان کتێبەکە کراوە تا دە بەشەوە، واتە بە دە خاڵ باس کراوە ئەو خاڵانی کە دەبوو پێش زانکۆ ئێمە بمانزانیایە و خۆزگە دەخوازین بمانزانیایە. بەڵام بە تایبەتی لە سەرەتای کتێبەکەوە نووسەر کۆمەڵێ وتە و کۆمەڵی قسەی جوانی نووسیوە کە بەو ئومێدەم ئەم کتێبە و ئەمساری ئەم جۆرە کتێبانە گەنجە جوانەکانمان پێش چوونە زانکۆ و پەیمانگا بیخوێننەوە بۆی بزانن چۆن ئیش لەسەر زانکۆ دەکەن. خاڵیەک لە خاڵەکان کە با بڵێن لە پێشەکیەکەیە نووسەر پێشەوەی بچێتە سەر خاڵەکان باسیەوە دەکات بە عینوانێک دەڵێت تۆ خۆت نیت. کاتێک کە پێدەنیتە حەرەمی زانکۆوە ئەوە تۆ دەبیت بە کەسایەتیکی نوێ، دەبیت بە مرۆڤێکی تازە، لەو مرۆڤەی نازداریی دایە و باوە دەرەچیت. بە مانای وشە تۆ ژیانێکی تازە، گوزرانێکی تازە، ئەقڵ و بیر و هۆش و هەست و نەستێکی تازە دەست پێ دەکەیت. تۆ خۆحافزیت کرد لە قۆناغی گەنجێتی، لە قۆناغی قیمەی مراهقی، ئەو قۆناغی ناوەندی و ئامادەیەی کە زۆر شتێشت بکردایە لێت ناگیرە، ڕەنگە کۆمەڵگاش زۆر گلەیەتی لێ نەکردبێ، ڕەنگە جێگەی سەرنجش نەبووبێتی و ڕەنگە زۆر جار دەور و بەرش پێیان نەوتویتە بۆ وا دەکەی، بۆ وا ناکەی، بۆچی وات نەکرد. بەڵام لە دوای قۆناغی زانکۆوە تۆ کەسێکی تازەیت، تۆ بە چەندین بەرپرسیارەتی نوێ و تموحی نوێوە دەیتەکایەوە. هەمووش هەمومان دایک باوەک خوشک برا کۆمەڵگا چاوەڕوانی شتی باشتر و چاکتر و مەزبووتر و تازە دەدەکەن. تەنانەت نووسەر لە پێشەکی کتێبەکەدا باسیەوە دەکات، دەڵێت کە کتێبەکە وتمان دە خاڵ خۆزگە پێش چوونە زانکۆ بمزانیایە، باسیەوە دەکات کە ئایا تۆ 4 ساڵی زانکۆ و یاخود هەندێک کولێ هەیە 5 ساڵ یان هەندێک کۆلێژ هەیە 6 ساڵ، ئەگەر تۆ 4 ساڵ، 5 ساڵ، 6 ساڵی ژیانت کە بە نزیکەی وەک وایە کە تۆ ئێستا 17-18 ساڵ تەمەنتە، ئەگەر وەکو خەڵکی عێراق بژیت 6 ساڵە، ئەو 40 ساڵەی تەمەنت کە ماوە، ئەم 40 ئەگەر 4 یان 5 ئەکاتە یەک لە سەردا، ئەگەر تۆ ئەم یەک لە سەردەی تەمەنت کە لە زانکۆ و پەیمانگادا بەڕێی دەکەیت، ئەزیزەکەم ژیانی تۆ نەگۆڕێ، گوزەرانی تۆ نەگۆڕێ، ئەقڵ و بیر و هۆشی تۆ نەگۆڕێ، نووسەر دەڵێ بەڕاستی تۆ سوودت زانکۆ وەرنەگرتووە، بەڕاستی تۆ ژیانت فەوتانووە، پارەت فەوتانووە، ماڵی خۆت فەوتانووە، ڕەنگە دەستکەی بە ئیشەیە، بە پیشەیە، بە کارێک لە ئێستەوە گەلێ باشتر و چاکترە. بەڵام گومانمان لەوە نییە بە باسکردنی ئەم دەخاڵە تۆ توانی ژیانی خۆت بگۆڕی. تەنانەت نووسەر باسیەوە دەکات دەڵێ زۆر جار تۆ قەنەعەتت وایە تەنها و تەنها زانکۆ بۆ بەڕێکردنی کاتە و جا چی بکەم، جا لە ماڵەوە دانشە چی بکەم. نەخێ، نووسەر دەڵێت تۆ بەلایانی کەمەوە، تۆ هیچ بڕوانامەیەکت نییە تا ئێستا، خاوەنی بڕوانامە نیت، چونکە ئەگەر لە مەجلیسێکا، لە کۆڕێکا، سمینارێکا پرسیارت لێ بکەن چی بڕوانامەیەکت هەیە، دڵنیام وەڵامت پێ نییە. لەبەرەوە قۆناغی یەکی زانکۆ و پەیمانگا و هەتاوەکو تەواو بیت قۆناغێکە بۆ بەدەستهێنانی بڕوانامەیەکی تەواو، قۆناغێکە بۆ بەدەستهێنانی زانست و زانیاری و بۆ ئەوەی لە داهاتووە لە بواری لە بوارەکانە ئیشی کار و چاک مەزبووت بکەیت. تەنانەت هەر لە پێشەکیەکەیە پێشەوەی بچین سەر خاڵەکە، نووسەر باسیەوە دەکات تۆ لە قۆناغێکی سادە و ئاسان و قۆناغێکی بێربەرپرسیارەتیەوە دەچیت بۆ قۆناغێک بەڕاستی باردۆخێکی کۆمەڵایەتی جیاوازە.
لو قناغی تو لبینی خوتو دایکو باوک تو خوشکو براکان تو حتا پولکا بس اوه هاتو چو تکت است قناغی که تر دست پیکا بو سردان بو شاری که تر سردان بو مملکتی که تر سردان بو داخلی که باسی که این سردان بو نمونه بو نو زنکو بو بینینی خلقی که زور کواتا جانی تو هوشیاری تو عقلی تو بیرو هوشی تو هستو نستی تو دبی بگورد و دبیت هول بدی فرصت ورگری لزنکو فرصتی که جوان و باشو چک لقناغی زنکو ورگری بو اوی بتوانی بجوانی و بمضبوطی لدا هاتوا استفاده لب کی و تناند نسر لپیشکی کتبه که پیشوی بچی نسر او دخالی خوزگه پیش زنکو بمزانیه بسی او دکات براستی سرمایه کی راستقینی تویا ام چوار سال پنج ساله با دروس کردند با دروس کردنی خود و کسایتی و معرفه خود با چه سالی تری تمند کاتی که تو سیری ام برنامه من دکی دلی ولا دکتور من لچندین کسا و بیستو ما زنکو پیمانگا چیز لمسل ناگور هر وکو آماده و معرفه و روشن بیری تیانیه من بداخه وکو مامسایی که زنکو و وکو مروف یکش خوم ام قناغم بریوه دلیم براستی ام قصه بم قصه من نالم آمین چوکا کوتو تسر مروفکان بله که خلکانی که زور من بینی بجیانی زنکو همو جیانیان گوره بلام خلکانی که زوریش من بینی با قناغی زنکو جیانی خوی تحتیم کرد جیانی خوی تدمیر کرد و جیانی خوی بفیرو داونی توانی با اسانی حلسیتو و چندین سالا و کل باجه که داتو پیم خوش بچینه نو خالکانو بایی دست بکن با دخالکا بایی بزنین چیم بکرده پیش زنکو چیم بزنه فرم نوسر لکتبی دخال خوزگه پیش چون زنکو بمزنه خال یکم دلید لیادد نچید جیانی که نویا بباشی رکیب خواه او سربستی که تو دمی که چاوره یکید لکیچ لکور کسیری برنامه که دکن دلی دکتور دایکو باوکم مقیدی کرده بوم دستی گرته بوم زورشتم بو ناکرا زور املا اولان بو نندکرا نمتوانی بیر کرده مکانی مقید کرده بوم مکول دست کلبچیان کرده بوم رنگه استاکی لمودوا توی کچ توی کر توی کر که دا چی تا زنکو پیمانگا عزیزکم بله توزیک سربستید بودید بلام لیادد نچید دا یادگاری دایکو باوکت لیاد نچید یادگاری مالد لیاد نچید او پروردهی که لمالو ورد گرتوا تا رادهیگ لیادد نچید اما با قوتو بهیزو گورو گرنگی بکا نوسر لپیشکی خالی یکم دلید جاوازی زور هی لجیانی قناغی آمدهی لگل قناغی زنکو قناغی آمدهی به اجباری دبو بخوندره و ماموسا همو دا قیلیت پرسیوا زنکو اما نامینه دایکو باوک تداخلی انده کرد لزنکو اما نامینه چالاکی زور نا پروگرام و اوانا و کوالی زور نبو بلام لمودو چاری چالاکی نا پروگرامی تر که پیوندی با خوندنه و نیه زور زیاده بید ماموستا پیشتر لپرسینوی لیده کردی و رنگ لسر نینو کرد لسر قجد لسر جلو برگ کرد لسر هرشتیگ لپرسینوی لیده کرده لمودو سربستی اکت پیدا دره بلا مریابه استقلال اکی نکی تو پیشتر خشته اکی خوندنه تا بو رنگ هم خشته خوندنه لمودو نمینه تو هول بده بوانمونه مثلا لپیشتره تو راو شتت زور ور نگیره لزنکو پیویست رات هبه لقناغی آماده ماموستا رولی کاریگری هبو لتیگشتنی تو بلام لقناغی زنکو تو خود رولتی لتیگشتن تا ماموستا لأوروپا و لأمریکا جوایا مجبور نیه تو دید تیدگی یا تیناگی او بدیت منهجه که باسه که بسی سارک بساعتیک بپنجاخو لک باسی دکاتو در روات داره و رنگ بلی ام کتیبش درباری ام بابته هیا او جنابتی دبیه بچید او کتیبی درباری او سیمیناره بخوینی تو او براستی بداخ و حالیه قطابی که برز دل من لزان کش تخرجم کرد هیچم تاو نکرد چون که تو قطابی ملزمه بوی تو قطابی در زک 40 دقیقه بوی تو لبه دیرجایی چوار سالی زنکو کاملی بحث و توجینوه و کتیب و گوورد نخونده لسر بوارکی خود بوی خریجی زنکو خریجی علومی کمپیوتر دبینی خریجی زانستی کمپیوتر دبینی رنگ فرمات نزانه رنگ نزانه برنامه که کمپیوتر دروس کرد چون که تو براستی وکو آمادهی هولست دا کار بکی تناند لا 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 قناغي آمادية اگر نمريه كت كمت بيه نايا همو جيانة دا غورا نا لزانكو وانيا لزانكو اگر رنگا پنجاو شستيش بيانيت رنگا بتوانيدا دا هاتوا سرکوتو بي لقناغي چوار اوائل بيتو لدرجة برزکان بي بلام لپولي ششاتو يك جار درجة نهنا بسيركي باجاكي داوتو كواتا بو خوي زور گرنگا استغلالي ام فرصت جوانو چاكش بكي كلا زانكو ديتا ريوا لياد نهت شيد لخالي كما نوسروتي جيانة كي نويا بلي لزانكو
لقب جیاواز د قناغی آمدی ل قناغی آمدیه تنها تول ناو پولی کابو 25 تلب 30 تلب 35 تلب 40 تلب همو مکتبه کرنګ 200 تلب بلهم اسد چی تا زانکوی سلیمانی یان زانکوی هولیر یان زانکوی دوکو همو زانکوکان تر رنګ 500 تلب رنګ 1000 تلب لو داخلی لو کالجو لو پیمانګانی هبه کتو خونی کواته بنجاله کفراوان تربی بوارک فراوان تربی تنانه زور جار زور به ما مساکن کل زان ل آمدی ل گتو ابونه او پرکی بکالوروس یان ویانه که تاکو ترا ماستریان هبو بید بلام فرصتی جن با تو دیتا پیشو چون هل سوکوت بکی لگل هل گرانی برانامی ماستر هل گرانی برانامی دکتورا هل گرانی برانامی پروفیسوری یاید درو پروفیسور که لزانکو امجور ما مستانه بلانی کمو بقد تمنی تو قلم و ورقی بدستو بخوندویتی بلانی کما رنگ بقد خوندنی تو امولات و اولاتی کرد بید حتا بکالورس و ماستر و دکتوراکی تاو کرد بید تو دمکره و بله ماما سایزان که هیچ نزانه تجربه هیا او منو توی قطابین رنگ نزانین چون صحبی ام معلوماتی لیبکین چون نتوانین و کول ام معلوماتی لیبکیشی نوا رنگ ماما ساکش شوازی گیندنی باش نبیه بلام لهمو توجی نوکانه لهمو سرچاوکانه دلی قطابی دتوانید هول بداد کاری گری لسر ماما سا دروز که بتوانید باشتی رو چکت زانیه رکی لیور گریه حتا تناند نو سر باس او دکد که لامده ماما سا اجباره همو منهجه کد بباس که بلام لزان کو اجبار نیه دکریت دکریت نیوی منهجه کد بباس که و نیوکی تلیشی بلا واجب و برو خودم بخوین و تو نبیه به طاقت و به ضربی بوی تکاد لیه دکم لخال یکم نوسر یاسر عبدالکریم بکر دکتور یاسر عبدالکریم بکر دلید جانی خود رگ بخوا هول بده جدول و ترتیبات و باشی خود بوده بنیه هول بده سال یکم گرینگی که زور گرینگ مهمی هی بو اوی تو نروخید بو اوی تو به طاقت نبی بو ای بیزار نبی چونکه سال یکم چونکه تازه چونکه شهرزانید به شوازی خوینده که شهرزانید بم دامزراوی شهرزانید به اسلوبی امتحانات شهرزانید به اسلوبی خوندن و سعی کردن قناعت دوای وک و آماده دبی بس شد لبرکی بلام دوای الامتحان سره کی درجه باش نه یعنی و صفر دبی ولا کویز کان ول امتحان روزانه کان باش نه بی رنگ تو بروخی که تاسو بخو خاله کی زور گرینګه تنان د خال یکم نو سر باسی ود کاتو شو شونی نشته جبون گوره تو لمو دو ادب گرینگا اما نه مای نازداری دایو باو همو د قیبی تو ل جورکی خود بخوینید نه خیر لمو دو تو ل داخلیک د خوینی و داخلیکه 89 نفری ته دای ل جورکا و رنگ همو یان هدا کان مزاجی کی تو ل مزاجی تو جاواستر بی ل اسلوبی تو جاواستر بی تنانند ل مشل داخلیکان زو جا کیشی خوتن دی تکایوا تو ل مال و کدا تو او اخوم دای ل سعاد نو دو یانزو دوانزی شو گلوپی بو کو جانیو بچر پچر پی قصه یکر عزیزکم بلام لیادت نه چه جانی خود رنگ بخواه او نازداره او نازو مکری جاران نما رنگ کشی خویشت بود روز به لجوری که رنگ بوانمو نمسن اوی که توزیگ مراهقی تو وکول عازبیه کی که هندیگ حالتی وروژه نرد بود روز به لزنکو رنگ داخ مکتبه که تی کلاو نبو بیل پیشتر رنگ مکتبه که بو بی تنها و تنها مکتبه کی بوانمو نمسن تنها قرآن بو بی ان تنها کچان بو بی بلامو که گنجی که و قمه هورمونات و قمه نشاط و چالاکی براسی که ده چی بو زنکو ده به جیانی خود رگ بخی سرطایی که تازه و نویه بو فیربونی هنده استو بو فیربونی زاراوی نویه بو فیربونو بو بده سینانی نازناوی نویه بو اینو سر دلید دبید جیانی خود بگواری دبی خود آماده که بو ام زنکویا بو ام پیمانگایا نبی با عقلتی پیشو بیر بکی تاو عزیزان نوسر دکتر یاسر عبدالکریم بکر لکتیبی دخال خوزگه پیش زنکو بمزانه دلید جیانی اکادیمی توریابه تو لم خلکه و که استاکی سیدی ام برنامی منه که تو ور یراوی لزنکوی گیان لپیمانگای تو او نازنواد ور گرتو ماموسای انگلیزی دکتر مهندیس محامی پرستیار هر پا بشه که تو ورد گرتو استاکی ام برنامه که عزیزکم اما نازناوی تویه اما جیانی اکامی دیمی تویه رنگه حتا او دقی امری تو هول بده نانی ام بشه بخوید نازناوی ام بشه هل دگرید بویا نوسر دلیت کالی دکم جیانی اکادمی خود با قوتو به حزب که بویا لبشه لبشکانی خالی دوما نوسر دلیت تو حود با 24 وکو همو خلکی حو روجت هیا وکو همو خلکی 24 ساعتت هیا او توی مروو توی گنجو آزاو جیری تو ابی بزانی چون بکاری دینید اوی که یکم بید اوی اوائلی کردستان دا بید اوی دعایی بوانمونه با معیدیش وره گیره تو لزنکو که اوی که بوانمونه مثلا لقسمیگ وره گیره تو لبشیگ وره گیره و ام سال یکم بید لمرحله لقناغ یکم و دعایی برزیکاتو بو کولیجی طب یان بو کولیجی هندسه برزیکاتو چو که هند جار تصاعدی هی برز بید تو لکولیجی که بو کولیجی که تر ببونی اوی که یکم دا بید
ئەو قوتابی هیچی لە تۆ زیاتر نییە. تەنها زانێتی چۆن ٢٤ەکە بەکار بێنیە کە بریتە لە سەعات و چۆن حەوتەکە بەکار بێنیە کە بریتە لە ژمارەی ڕۆژەکان و چۆن ٣ەکە بەکار بێنیە کە بریتە لە ژمارەی ڕۆژی مانگەکان و چۆن ساڵەکە بەکار بێنیە کە ژمارەیەکە لە هەموومان دەڵێن ٢٠١٨-٢٠١٩. بەڵام ئایا ئەم ٢٠١٨-٩ چۆن لە من و لە تۆ لەوان ڕۆشتووە؟ لەبەرەوە سوود لە کاتی فەوتاوت وەربگرە. نووسەر باسی ئەوە دەکات تۆ دەڵێت لە نیوانی محاضرەکان ڕەنگە کاتی زۆر هەبێ، ڕەنگە لە زانکۆ وابێ جاری وایە مامۆستایەک نایەتە ژوورەوە، ڕەنگە مامۆستایەک ئیشێکی تری هەبێ، ڕەنگە مامۆستایەک توێژینەوەیەکی هەبێ، تەلەڤی ماستەر دکتۆرا هەبێ نەیتوانی ببێت، ڕەنگە بایکۆتێک دروست بێ، ڕەنگە هەر حاڵەتێکی تر دروست بێ، فرسەتە تۆ ئەم قۆناغا بەکاربێنە بۆ بەهێزکردنی ژیانی ئەکادیمیت، بۆ خۆڕۆشن بیرکردن. تەنها و تەنها زۆربەی کاتەکانت کارێ دەکەم، زۆربەی کاتەکانت لە کافتریا بەسەر مەبە، تەنانەت بوونت لە کافتریا شاهۆکارێک بێ بۆ گەورەبوونت، هۆکارێک بێ بۆ سەیرکردنی کتێب و گۆڤار و نامرکا، هۆکارێک بێ بۆ ئەوەی کە لە ڕاب و بیر و بۆچوون بگۆڕیتەوە، نەک چەلەحانێ و سیاسەت و سیاسەتکاری و تەعلیق و توانجدان و سەیرکردنی ئەم و سەیرکردنی ئەم کوڕ و سەیرکردنی ئەو کەش. زۆرمان بینی هەموو ژیانی زانکۆ ئەگەر بێت ببێتە ١٠٠ ساعتەوە، ڕەنگە ٤٠ ساعت ٥٠ ساعتی بمانە بەسەر بردووە، بەڵام دوای زانکۆ باجەکەی ئەداتەوە و هەموومان ئەو جۆرە مرۆڤە ئەناسین و ئەزانین بایچەنە و لە ژیانیشا چۆن باجەکەی ئەداتەوە. بۆیە ئەزیزەکەم، زۆر گرنگە تۆ ژیانی ئەکادیمی خۆت بە قوت کەی. لە یەکەم ڕۆژەوە لە هەر بەشێکی هەوڵ بدە خەرمانی ئەم بەشە ئەکادیمیە بەهێزکە، بەوەی کە زۆرترین کتێبی دەربارە بخوێنیتەوە، بەوەی زۆرترین ماستەر و دکتۆرا دەربارەی ئەم بەشەی خۆت بناسی، بەوەی زۆرترین توێژینەوەت هەبێ، بەوەی زۆرترین ڤیدۆ سەیر بکەی، بەوەی زۆرترین وەکۆڵە یاسا لەسەر دەربارەی ئەمە بزانی، بەوەی زۆرترین دەرچووی ئەم بوارە کە بەشی یاسای جەنابەت، زۆرترین دەرچووی بەشی یاسا دوانە بێت. ئەرێ دنیا چۆنە؟ ئەرێ وەزع چۆنە؟ ئەرێ چی بکەم؟ چی نەکەم؟ چۆن بکەم؟ هەر بیانگرە، وەرە بەختیار بگرە، بڵێ کاکتۆر تۆ تۆ بتەواو کردووە، توخوا دکتۆر گردنت ئازانە بێ، زەحمەت نەبێت، تۆ ئەگەر بگەڕێنینەوە بۆ تۆ بچی ئەکەی؟ لە چی پەشیمانی؟ بێجگە لەوەی لەم کتێبە هەوڵ بدە ئەم کتێبە بخوێنەرەوە، دەخاڵ خۆشگە پێش زانکۆ بمزانێ، بەڵام هەوڵش بدە لە تاکە کەسەکان بدوێنە بۆ ئەوەی ئەو یاسایی کە دەڵێت بەبوونی مامۆستا و زایدن بە هەوڵی قوتابی و زایدن بە پەیوەندیەکی باش لەگەڵ دەوروبەر تا ئینجا سەرکەوتن دروستە بێ. دووبارەی دەکەمەوە، لە زانکۆ سەرکەوتن بەبوونی مامۆستای باش و چاک دروستە بێت، زایدن بەبوونی قوتابی باش و چاک و مەزبووت و هەوڵدانێکی باش و بێوچان دروستە بێت، زایدن بە پەیوەندیەکی باش و چاک، با مامۆستای باشیشە بێ، با قوتابی باشیشە بێ. بەڵام ئەگەر پەیوەندیەکی باش و چاک نەبێ لە بینی ئەم دوانەیە، بەڕاستی سەرکەوتن دروست نابێ. بۆیە نووسەر دەبێت تۆ بێ هەوڵ بدەی، کۆشش بکەی، ئەو پەڕیتوانات بکەی. تەنانەت لە خاڵی دووەمە نووسەر دەڵێ ژیانی ئەکادیمیت، ئەزیزی دڵم کە تۆ سەیری ئەم بەرنامە دەکەی، بیرت نەچێت بەس شەبەحی زمانی ئینگلیزی و عەرەبی بیر نەچێت، بەڵێ بەبێ بوونی زمانی عەرەبی و ئینگلیزی تۆ زۆر دەگمەنە لە هیچ بوارێکا سەرکەوتوبی، لە بواری سیاسەتە، لە بواری ڕۆشنبیریە، لە بواری معرفیە، لە بواری ئیعلامە، لە هەر بوارێکا کە تۆ لە داهاتووە تەخەڕوش دەکەی، ئەزیزەکەم تەنها بە زمانی کوردی تۆ ناتوانیت دەرچوویەکی باش و چاک بی. بۆیە لە یەکەم ڕۆژەوە کە سەیری ئەم بەرنامەی منەکەی، ئیش لەسەر زمانی عەرەبی و ئینگلیزی بکە بۆی بتوانی لە ژیانە سەرکەوتوبی. دەچینە خاڵی سێیەم. فەرموو ئەزیزانم. دەخاڵ خۆزگە پێش زانکۆ بمزانێ، دکتۆر یاسر عەبدولکەریم بەکار دەڵێت لە خاڵی سێمە کارامە دەروونیەکان ململانیەکان لە قۆناغی زانکۆوە، لە یەکەم ڕۆژی زانکۆوە، لەو ڕۆژەی کە دەچی بۆ تۆمارگا و هەتا قۆناغی زانکۆش تەواوەکەی تووشەهادەکەتە درێتێ، تۆ لە ململانیەکی دەروونیای تۆ لە کێشە و ناڕەحەتی و دەنگەدەنگ و بۆڵە بۆڵای لەگەڵ خۆت و نەفسی خۆت و دەوروبەرتە، و ڕۆژ بە ڕۆژ دقە بە دقە خولەک بە خولەک بوارە دەروونیەکانت بۆ کۆڵێت تەشەنەکات، بوارە دەروونیەکانت ڕەنگە زۆر جار کێشەت بۆ دروستکە، ڕەنگە عەقرەت بۆ دروستکە. تۆ هەر لە یەکەم خولەکەوە کە سەفەر دەکەیت، کچە جوانەکەی خۆم کە سەیری بەرنامە دەکەی، کە سەفەر دەکەیت بۆ هەولێر، سواری پاسێک دەبیت ٣ ساعت بۆ نمونە ٢ ساعت ٣ ساعت لە ڕێگەی ئەچی بۆ هەولێر یان بۆ دهۆک، کەس لە تەنیشتەوە نییە قسە بکەی، و بە حەیاتی ئەوەندە سەعات لە ناو ئۆتۆمبیلە نەبیتە لە کوڕ و لە کچە جوانەکانی خۆم، ڕەنگە لەم خولەکەوە، ڕەنگە لە یەکەم ڕۆژەوە غەریبی و بێتاقەتی و فشاری دەروونیت بۆ دەست پێ بکە. بیرکردنەوە لە کەس و کار، بیرکردنەوە لە دەوروبەر، بیرکردنەوە لە هاوڕێکان، بیرکردنەوە لەو وەکۆڵە ژیانە خۆشەی کە هەت بوو، بەڵێ خەڵکیکەمان بینیوە لە هەفتەی یەکەمان ڕووخاوە، فشاری دەرونی پشتی شکان، فشاری دەرونی وەکو ئەڵێ هەموو ژیانی گۆڕی بۆ، لەبەرەوەی بە زۆر
قناعتی به مال و کر کالجی کی داغر بو کالجی کی نزم لبروی من ناتوانم اداره کم لسوران لهولیر لدهوگ لرانی لقلازی لهر شارکتی لچمچمال بو لبروی دور و من هاتشون پی ناکریه دای بزان بو کالجی کی نزم بلام حتا مردن آسی خوی نزم کرده و بوی خاله کی زور گنگو مهم عزیزکم وریای فشاری درونی به وریا به او هاوری و دوستانت زور دلی نکن بی طاقت و ناراحتت کن و نقلی که و دای بزین و تو چیه که تو شاب طاقت و چون اداره که لو شهر و مملکتا و ریاب او کیه برکی درجه برز و شهاده برز و رجه برزی که لزان که زور جار هندی اقتابی هولدن واد لیه نکن تو بروخینن کسایتید لعواز بی طاقت بن و ریاب متمانن نبوند با آینده هکار نبی با فشل هنانت لیکم خلک ولو کولجی که ورگی داوی بچه بمیشک تا ایجا خو تعینات نی ایجا بخوم هلاکم نو ولا بفشقیات بر ریکم چوار سال پنج سالی تر کاتی که دبینی سی طلبه چوار طلبه قناغه که ایوه لبروی یکم و دوم و سیم بونه چانسی ماستریان هیا چانسی دخوندنی دکتوران هیا چانسی اویان هیا که با معید ورگیرین تناند لداهاتوشا رنگ حکمتی هرمش بریار بده تعینات بو افضلیت بو درجه برزکان بید اگر تعیناتش بکره تو کم تازور کوانتا او وقت تو باعث که دیتو کدالی براسی من زررم کرد خوزگه با خوزگه چهار سال زنکو هولم بده او فشار درونیم نبوده لبرو تنانت زود جال زنکویا فشاری که درونی بخته بکند درسته بل لبر نبو لبر نزانی زمان زمانی عربی زمان انگلیسی نزانی سری دنیای دیتو یک لطب ول هندسه ول قانون ولی من به من توان نبیم رک دایگری با پیمانگای که به زمانی کردی دخوانن بوده دلم پلمکه پلمکه دکتر یاسر عبدالکریم بکار دلاد وریایی با فشاری درونی پشت نشکنی فشاری درونی نتروخنی تو هول بده تنها نوسر زور جوانی نه ولم خالی سیمیا هولی داو جوانو پخته دخالی بود جناب تنها نه و که چون بتوانی و کل رزگار بی لفشاری درونی چون خود به هز کی متمنی خود به هز کی و هول بده لگر کسی سرکوتو تعامل هاسو کرد کی هول بده قناغی دوسی کن بدون که دلاد ولای بس سال یکم زور قرص اگر ندوای کلی زور خوش و آسانه بیه هول بده لد بدرچوی بدون که دلاد ولای زنکو راست او بشه ناخوش بلند دوای که تخروج کرد حسی تو هول بده ما مساکنت بدون پیت لی چن محاضری یکم تو زد دسمان قرص و کوالی بابت کن قرص بس بربر رادی نقل و شکانه هول بده خود بون و نکامل کتابی جوان بخوین لسر دروس کردنی کسایتی و دروس کردنی و کلیت نمونه کی باش و چاکو مطمئنه بخوابون بخود بوی نروخی بوی پشتد و کلیت نچمیتا و کل ندیلم خوید نو بتوانی به جوانی مضبوطی لبرو زور گرنگا لخالی سیمه نو سد دلت تو خان هانی خود بده خود دروس که خود بخود که بوی بتوانی سرکوتو بید فرمو بو خالی چوارم عزیزانم خالی چوارم لکتیب نایبکی دخال خوزگه پیش چون زنکو بمزنه خوزگه یکا من وکو بختیار خوزگه پیدا خوازم لخالی چواره من دل جیانی که نوی پیوندی که نوی کرا جوانکی خوم کچه جوانکی خوم کسیریم برنامه دکی اگر تا است تو کسی که داخره بوی اگر تا است کسی یک بوی تا خوب پرز بوی تا اگر تا است کسی یک بوی تا انانی بوی تا اگر تا است کسی یک بوی تا تنها و تنها خودت خوش بیستو و کست خوش نویستو و حزد لپیوندی لگل خلکانه بوا دلم ستوب بوستا نو سر دلی دبیت جیانی کی نیو پیوندی کی نیو درست کی خارق کمرو وی درست کردو به شیوازی کی کوملاتی درست کردو درستی کردو و تنانت پی دلم لدوای قناغی زانکو دگمنه تو بتوانی بجید ببی کوملگا ببی کسکانی دوروبر بل تو لناو پولکی لناو خلکی لبشا تاقیگه یکانا لعملی کانا کدادن ری تو دبی لگل چن کسی کابیو دبی لگل اوانشا همو ایشو کارکان کی کد چی تخصصه خانه کان یان کمپانی او شرکت کان بو بواری عملی بل د بیل گل خلک ابي ل داخلي اي ل گل هشك ساي د بي بدلي اوان نان بخوي د بي بدلي اوان هرسي د بي زور جاد من ساعات ديا دوانزه يانزه د مي بخو نخي د بي ل گل اوانه ساعات دوانزه دوانزه نيو بخو کاتل مو دو د بي ببن بکوملاتي د بي هول بدم له هندي اشتي خوم تنازل كم د بي هول بدم هندي صفاتي تر ورگرم د بي هول بدم کوملایتی کی خوم او اند بقوتو بهز بکم لزانکو هول بدم یک یک بملو جوره کسانی لګه سال یکم تاو کرد سال دوم همو طلبه کان بلن کاک بختیار تخوا خیر ته گاوره لګل ماجوری داخلي بګره نګو گو جوره قطابیانی ک اگام لیبو لسرتای سال دوامه وا ک جوره کان داخلي توزیع کراوه دا بش کراوه دا ما و امند تاک بوته وا امند بتنها ما و تو خزم و کسوکار و خلکی شارکی خوش حزیان نکردو لګل جور بګرن و تو ان کاک بختیار طبيعتي امنه سقطه طبيعتي امنه خرابه قسم او مکول پیاو مې لګل اداره بک بو بز عزیزکم بوک چ جوانه کم وابي
بو وابی که کچکان لگل تا پاره که گلیان کردو اله دکتور طبیعت کشمیشیه که بوینه تپن بده سیه ولی اولی سال تا اخیری سال نیود ام چشت خوشه هر بولی هات و هر بولی هات چایش من در چیه زمانی اوینشی در چیه جاری که تر دانی اوینی در چیه جاری که تر به هیچ شیوه یک لگل داخلی نگرین بو آوا تاریک بی توا بو آوا بتنها بمینی توا تو یک لاستو لگر چوار کسان نجید ایله ده هاتو له کمپانی او شریکی کاله لگر چل کس چون نجید ایله ده هاتو تر له نو حزب کار رخراوی کاله لگر 1000 10000 20000 100000 چون نجید بو یم مدرسه کتابخانه کی گوری فیری خو گنجادن به لیره و تو کی عزیز من دلم لگر حوت طلب یاخد بو گنجنه ده هاتو لگر زور صفتی پیا وکتا تو خو ته گنجنی لگر خسوا لگر غزورا لگر دشا لگر خوشکا لگر برایا لگر هاوسو دراوسیه تو توانی خود بو گنجنی بلام چند من دوان که باسی موظفه که کنال کارکترون وقتی خوشی لزنکو توشی زخاوی کردی کس لگل اداره نکرد کس برادری لگل نکرد بو چی عزیزکم بو نوسر لخالی چواره من دلی پیوندی کمالایتی باش و چاک و مضبوط دروس که حتی تنانه نوسر باسی و دکا دلید حتی خلکانی باش و چاک بناسی چانسی سرکوتند لدهاتو زیاتره چانسی هلی کار لدهاتو زیاتره یو ازانن من خلق زانم سیون قرآنی خواردو دلی دکتور ببونی شهادکو ببونی عشرتو ببونی زیرکی خوم و ایشم دست نکوتو ببونی پیوندی که کمالاتی و لحولی لرانی لچمچمان لشاری که ترو یک تلفونی بکنو تیتی که فلان کس بپل سی وی اک بینو وره هول بوده لکمپانیگ لشوین اک هلی کار کراوتو باب بخومن پیکو تقدیمی که نلی ببونی و چند سال نانی راست رسق للای خواه بلان ببونی او ایشو کارو لیش اک دام از راوم و ایش اکم دست کوتو کواتا تکاد لیده که مریابی پیوندی دروس کدن با هونری معامل کردن لگل جورکت هزار گرنگا چون هول سکوت بکی چون تعامل بکی چون لهندیشتی خود بکو با پیشتر باسم که تنازل بکی چون طبیعت زور ناخوش و قرز نبی چون لو جوره کسه بی کار آسانی بود و روبرت کی چون لو کسانه نبی که خو پرز بی چون ناخوش عزیز یک لک اکتو نفر یک لجوره کمان بو او ازانم او خوندنی نیه امتحانی نیه دانشتو بخوی جو لگورانی اگریه ازانی اما امسیان شواری تر امتحان من هیا اما نبی شعور بودو لروی جناب و لبی سران و لبی نرانی ام برنامه دكتور اما نبي الشعور بو نيه وكاكا امجم اي ونان ما كان بخوان من خوادن تان بو حاضر كم على دانش تبو لتوي بتانيه جوي لو تار ولا قصو لنا زان للشعر ولا بخشان اقر يام كتيبي كي روماني خوين دو بلا نا هاد يار متي مبدا ما تشون مشغول بين با امتباخ با تشيش لنان وك بشرتك امتحان ما نبو اما موقفانا بير ناتشه بو اتكاد يدكم رابردوي كي خراب و بابونی ام رابردو کلاگر خلقه بسری بی ده هاتوی کی خرابش بخود درست مکه چونکه او رابردوی کلاگر خلقه ها بویتا هو کار بوی ده هاتوش به همان چاوا سیرد کن بوید که دیده کم خالی چوارمت بیر نچد عزیزان لخالی پینجما دکتور یاسن عبدالکریم بکر دخال خوزگه پیش چون زنکو بمزانیه و پشیمانه و منیش پشیمانم که نمزانی دلی کاتا کانت رک بخه توی گنجی عزیز کچو کوری جوان من اگر بیتو لیکم روژی زنکوه ایش لسر کات نکی ایش لسر برنامه ریجی نکی بو کات من دلم چوار سالی زنکو زور بی برکت تواو بیت و بیعوی هیچ هستی پیب کی بله چوار سالی زنکو تواو بیت فیری زمانی که نوی نبوید که ده توانی فیری دو سی زمان بیت چوکه تو اگر روژی دو کلمه زمانی انگلیزی لبر کی سالانه کات 700-800 کلمه و هر چوار سالا که که تا 3000 کلمه که تا تو به 3000 کلمه لما مصحایی که خریج انگلیزی توانی انگلیزی باشتر و چاکتر بزانی اگر روژی یک کلمه عربی لبرکی که تا تو توانی بگه تا نزیکی 1400-1500 کلمه بله لده تو تو توانی به عربی قصب که اگر روزانه نه هفتانه بو نمونه مثلا تو کتاب بخونی تو که وقت عزیز کم تو سالی چل کتاب و 50 کتاب بخونی تو که وقت تو زنکو تو که 200 کتاب اگر لکلی طبی تقریبا نزیکی 240-250 کتاب بخونی تو بله دبی بر روشن بیر دبی بر روشن بیر لسه چاوی که خون مدل هر مروویک بتوانی درباری بابت یک لبابتکانی جیان بو نمونه کارگیری بو نمونه لسر بو نمونه جمیریاری بو نمونه لسر یاسا دل اگر توانی به نزیکی 70 کتاب بو 100 کتاب لو بواریا بخوینه توا نالین صد تا صد بلان به نزیکی دبه بخبیر دبه بشار زال لو بواریا بو مرجی بجوانی بو مضبوطی بخوینه توا که حتی تو اگر لبواری خوتا اتوی سر کوتو بی دبه زورتینی شتی لی بخوینه توا بلان بچی بخاری پینجم دلک که حتی کانت رک بخا یمن یاسای اکمانه نوسر ناوی ناوی یاسای 28
واتە تۆ بێ هەوڵ بدەیت، کارێکی وا بکەیت، جوان و مەزبوط بکەیت، نابێت بە هیچ شێوەیەک هەرچی ژیانت هەیە واتە سەتا هەشتای بۆشتی عجیب و غەریب و لاوەکی سەرفی کەی لە سەتا بیستی تەرخان بکەیت بۆ کاتەکانی کە تۆ پێویستە بۆ شەهادەکەت، بۆ بڕوانەمەکەت، بۆ ژیان ئەکادیمیەکەت. نووسەت دەڵێ بی کە بە بیست بە هەشتا لە سەتا هەشتای کاتەکانت تەرخان بکە بۆ ژیانی خۆت، بۆ گوزەرانی خۆت، بۆ بواری ئەکادمی خۆت، بۆ شەهادەکەت، بۆ خۆڕۆشنبیرکردنت. بەڵام لە سەتا بیستی تریش بۆ شتی تر قەیچێکە. کێشەمان نییە، من ناڵین لەگەڵ زانکۆیە خومەدە شێعر نووسین، ناڵین لەگەڵ زانکۆیە خومەدەرە کۆڕ و سیمینار، ناڵین لەگەڵ زانکۆیە خومەدەرە وەرزشکردن، ناڵین لەگەڵ زانکۆیە بۆ نمونە مەسەن قەیچێکە گەس خەریکی سیاسەت بی، خەریکە ئیشی ڕێکخراوی لەگەڵ هەرچیەکا بی. بەڵام دەڵێن بیست بە هەشتا، دەڵێن با بیستەکە بۆ ئەم کارە لاوەکیانە بێ، بەڵام لە سەتا هەشتای کە گرنگە دیاریکە بۆ کارە گرنگەکانت، بۆ شتە گرنگەکانت، بۆ ئەو کارانی کە بەڕاستی لە ژیانە داهاتوویکی باش و چاک و مەزبوط بۆ تۆ دروستەکە. بەڵام زۆر قوتابیمان بینی نەک بیست بە هەشتا، بگرە لە سەتا نەوەتی کاتەکانی تەرخان کرد بۆ شتە لاوەکیەکان، لە سەتا دەی تەرخان کرد بۆ زانکۆ. بەڵێ تەخەڕوجەکات قوتابیە دەیناسم، تەخەڕوجەکات مەقبولی هەیە، واتە لە شەست کەمتری هەیە، بۆ سیرەکەی لە کوردستانیشا زۆر بە ئاسانی لە ماستەر وەرناگیرێ لە دەرەوەی وڵاتیش تۆزێ قورسە. کاتێک کە سکۆلەرشیپێکش دەرەچێت لە دەرەوەی وڵاتیش کە تەقدیمێکا لەبەرەوەی کە شەهادەکەی دەرەجەی زانکۆی کەمە وەرناگیرێ، کاتێک کە ئۆفەرێک دەرەچێت لەڕێی ڕێکخراوێکەوە، لەڕێی زانکۆەوە دەرەچێت، لەڕێی شتێکەوە دەرەچێت، هیچ شمولی ناکا، چونکە دەرەچەی زانکۆکەی کە دواوی هەر چوار ساڵ زانکۆکە کۆکەیتەوە، چونکە هەر بەڕێی کردو تەنها بۆ ناجیحبوون خوێندوێتی، و لە سەتا دەر سەتا پێنج سەتا پانزەی کاتەکانی تەرخان کردو بۆمە، بۆیە سەرکەوتوون نبووە بەداخەوە. بۆیە تکات لێ دەکەم کارێکی وا بکە ئەو کاتانی کە هەتە بە جوانی بە مەزبووتی ڕێکی خا، کاتت هەبێ بۆ خوێندن، کاتت هەبێ بۆ ڕۆشنبیری، کاتت هەبێ بۆ کتێب خوێندنەوە، کاتت هەبێ بۆ کۆڕ و سیمینار و چالاکی دەرەوە، کاتت هەبێ بۆ گفتوگۆ، کاتت هەبێ بۆ خزم و کەسوکارت، کاتت هەبێ بۆ لەشساقی خۆت، کاتت هەبێ بۆ دروستکردنی هەندێ پەیوەندی جگەر لە دەرەوەی بەشەکەی خۆت. ئەمانە ئەگەر دیاری بکەی و لەو پارچە وەرەقەی کار لە گیرفان تەبێ، بەڵێ من ئەڵێم تۆ فریای هەمووی دەکەوی. بەڵێ من دەڵێم گومانم لەوە نییە وەکو بەختیار و تەجربی یەکمان هەیە لە زانکۆیمە، شەش ساڵی زانکۆمان تەواو کردووە و چەند ساڵێکە مامەسای زانکۆشین، بەڵێ دەتوانیت زۆرێ لەم کارانە بکەیت، بەڵێ دەتوانیت زۆرێ لەم کارانە بکەیت و ناجیح بیت و دەرەجەی باشیش بێنیت. ئێمە بەڕاستی ئەوە بیرووەچوونێکی هەڵەیە بە ڕێزێک دەڵێن کاک فلان کە جاجا دەرزێک دەوریە کۆڕێ سیمینارە چالاکیەک بەشداری کە لە کاکتۆر، وڵام من بەتەمای ئەوائلیم. بەڵێ دەتوانی لەگەڵ ئەمانەشا ئەوائل بیت، بەڵام بەو مەرجەی بە جوانی بە مەزبووتی کاری خۆت کاتەکانی خۆت ڕێک بخەیت. ئەزیزان، لە کتێبی دەخاڵ خۆزگە پێش چوونە زانکۆ بمزانیایە، نووسەر باسی ئەوە دەکات لە پێناو ژیانێکی پیشەی سەرکەوتوودا. لەم خاڵەیە نووسەر بە تەفسیلی باسیەوە دەکات، دەڵێت تۆ بیرۆکەیە کە لە مێشک و لە دڵ و دەروونتایە، لە ڕێی زانکۆوە بۆت هاتووە، ئەفکارێکت بۆ هاتووە و ئیشت لەسەر کردووە، ڕەنگە لە داهاتووە ئەمە هۆکارێک بێ بۆ بەدەستهێنانی سەرچاوەیەکی دارایی بۆت. بۆ نمونە، خەڵکێکی لە ڕێی زانکۆوە دەستی داوەتە نووسین و وەرگێڕان، و لە ئەنجامی ئەمەیە کۆمەڵی نووسەر و کۆمەڵی ڕۆشنبیر و کۆمەڵی ئەعلامی ناسیوە. و ئێستاکی ڕەنگە من و ڕەنگە تۆش بیناسی ئێستا لە دامەزراوەیەکی ڕاگەیاندن کار دەکات، و ڕەنگە سەرچاوەیەکی دارایی باش و چاک و مەزبووتیش هەبێ، و لەوە ئەچێت لە حەیاتیشیا ئامادە نەبێت تەعین بێت وەکو موچەی حکومەت، چونکە ئەو موچەی باشتر و چاکترە. و یاخود بیرۆکەیە کە لە ناو زانکۆیە بۆت هاتووە لەسەر ئیشێکی حڕ، لەسەر تیجارەتێک، لەسەر ئیشێک بۆ دروستکردنی کۆمپانیایەک، بۆ دروستکردنی پرۆژەیەک، بۆ قسەکردن لەگەڵ چەند کەسێکە، هەر مهم هەر شتێک، هەر کارێک، هەر پیشەیەک کەیسا ڕەنگە نمونەکان نەتوانین هەموو نمونەکان بێنین. و لە بواری تۆ با ڕەنگە تۆ بیرۆکەیەکت بۆ دروست بێت، چۆن بۆ نمونە نۆرینگەیەکی گشتی دابنی، چۆن بۆ نمونە پۆلیکلینیکێک دابنی، چۆن بتوانی خەستەخانەیەکی ئەهلی دانی لەگەڵ چەند دکتۆرێکە، چۆن بتوانی کە چەند دکتۆرێکی بواری جیاوازەکان لە دەرەوەی وڵات بێنی، چۆن بتوانی نەخۆش بۆ دەرەوەی وڵات بنێری، چۆن بتوانی بەشێک بکەیتەوە کە هەندێ بەشی تری تێدایە کە ڕەنگە لە خەستەخان ئەهلی و حکومەکانە نەبێت. بیرۆکەیەکە کە هاتە بووە
نوسر دەڵێت لەم کتێبەوە تۆ هەوڵ بدە من لە دەسم چوو بەڵام تۆ ئامان سەد لە سەد بیرت نەچێ ئەویش ئەوەیە ئەو بیرۆکەی خۆت بە قوت و بەهێز بکە بە چوار ساڵەکەی زانکۆ ئەگەر تۆ قەنەعەتت وایە لەناو زانکۆیە بیرۆکە و ئەفکارت بۆ نایە دوای ئەوە بێ هەوڵ بدەی کەواتە تۆ لەیانەی بێکاران نوسەر دەڵێت لەیانەی بێکاران و دەست بەتاڵان و کوایە خۆت ناو نووس بکە بە خێراتن دەکە بەڵام تۆ بێ لەناو زانکۆوە ئیش لەسەر بیرۆکە بکەی لەناو زانکۆ کۆمەڵی ئەفکاری جوان و باش و مەزبوط بە چاوگردانت بە سەیکردنی بەرنامەکانت بە سەیکردنت لە کۆڕ و سمینارەکانە بە سەیکردنی کەسە سەرکەوتوەکان کۆمەڵە بیرۆکەت بۆ دروست بوو بێت بۆی بە جوانی و بە مەزبوطی لە دوای زانکۆ حازر بێت ئامادە بێت بۆی ئیشی لەسەر بکەی بۆ بتوانی سەرکەوتوو بیت نووسەر دکتۆر یاسر عەبدولکەریم بەکار لە کتێبی دەخاڵ خۆزگا پێش چوونە زانکۆ بمزانیایە دەڵێت لە خاڵی حەوتەما دەڵێت دوور لە خوێندن معلومەیەکی هەڵا هەیە کە ئێمەش وەختی خۆی بەداخەوە کوشتەی دەستی ئەو بیرۆکەیە بووین ئەو معلومەیە بووین ئەو زانیاریە بووین زۆرجار دەستمانی بەستە بووە زۆرجار ئەترساین ئەویش ئەوەیە چالاکی قوتابی لە زانکۆدا کات کوشتنە بەڵام نەخێر بۆمان دەرکەوتووان نیە کاتێک کە تۆ لەناو زانکۆیە و بە درێژایی چوار ساڵی زانکۆ کۆمەڵێ چالاکی و نەشاتت هەیە بێجگە لەو بەشە و لەو بواری کە خۆت تیا ئەخوێنیت ئەمە هەوێنی سەرکەوتنتە بۆ داهاتوو لەم دکتۆری براتی وەرگرە بەڵێ کاتێک کە تۆ لەناو زانکۆیە کۆمەڵێ کۆڕ و سمینار و چالاکیت هەیە کۆمەڵێ سەردانی هەندێک کەسایەتی سیاسی کۆمەڵایەتی ڕۆشنبیری تیجاری و کۆڵێ پەرلەمانتار وەزیر هەرچیەکت کە ئەکەیت و دەڕۆیت کاتێک کە تۆ لەناو زانکۆتا کۆمەڵێ چالاکی نووسینت هەیە کاتێک کە لەناو زانکۆتا کۆمەڵێ چاوپێکەوتن و چێرمانی بۆ هەندێک کۆڕ و سمینار بەڵێ دەشێت و نمونەی زیندوومان لایە ڕەنگە ئەمە هۆکار بێ بۆ سەرکەوتن ئایا دەزانن من خۆم خەڵک دەناسم لەم کوردستانەیە بە بۆنی کۆمەڵێ چالاکی و نەشاتەوە لەناو زانکۆ لە ڕێکخراوێک ناسێندرا لە حزبێک ناسێندرا و لە داهاتووە هۆکارێک شەکە ئێستا ناتقی ڕسمی حزبێکی گەورەیە ئایا ئەزانیت خەڵکێک دەناسم لە ڕێی زانکۆوە هۆکار بوو بۆ ئەوەی بناسرێ دوایی لە تەلەڤیزۆن و ڕادیۆ ئێستا ئیشەکە و کار دەکات و مەکانەتێکی گەورەی هەیە ئایا دەزانن ئێمەن چەندین نمونەمان لایە بە بۆنی هەندێک کۆڕ و سمینار و نووسین و چالاکی و کتێب و سەردان و پەیوەندی باش و چاک و مەزبووتی جگە لە بەشەکەی خۆی خەڵکانێک کردویانە هۆکار بووە بۆ ناسینی کۆمەڵی خەڵکی تر بۆ ناسینی کۆمەڵی تاجری تر بۆ ناسینی کۆمەڵی وەکو ئەڵێت دەموچاوی تر ئێستا ئەو کەسانە بێجگە لەوەی کە ئیسفادەیان لە بڕوانامەکەی خۆیان کردووە ئیسفادەیان لەو دەموچاو لەو شکلانە و لەو وەکۆڵە وجوهانە کردووە و لەو کەسایەتیانە کردووە ئێستا هۆکارێکە بۆ ئەوەی کە کاریان دەستکەوتووە و پیشەیان دەستکەوتووە و لەسەر ئیش بەردەوامن ئایا دەزانیت خەڵکیەکەیە بە چوار ساڵی زانکۆ هۆکار بووە بۆ ئەوەی کۆمەڵگا بیناسێ بەتایبەتی ئەو کەسانی کە لە بواری توبان دەتوانیت لێوە بیکەی بە منتەڵقێک بیکەی بە هۆکارێک بۆ ئەوی ناساندنت لە دوای کۆلێژی توبی کاتێک کە تۆ لە بواری هەندەسەی تو ئەو چەند ساڵی لە بواری هەندەسەیە هەندێک چالاکی بواری هەندەسی تەیە لە کۆڕە لە سمینارە لە نووسینی بابەتی فەیسبووکە لە هەندێک بەستنی بۆ نمونە مێزگرتە لە هەندێک بەرنامەی تەلەڤیزۆنیە بەڵێ قوتابی هەیە بە ساڵانی پێشوو لە چەند ساڵی زانکۆیە ئیشی لەسەر بەرنامەیەکی پزیشکی کردووە ئۆتۆماتیکیەن لەگەڵ تەواو بووە لە زانکۆ بەقەد دکتۆرێکی ئەخسایی ڕەنگە لە ناو خەڵکان ناسێندرا بێت و خەڵک ناسی بێتی لەبەرەوە ئەوەی تۆی دکتۆرە تۆی بوارە پزیشکیەکانە دەبێ خۆی بیرەوە بکەیتەوە بەرنامەیەکی پزیشکیت هەبێ لە ڕادیۆیەک بەرنامەیەکی پزیشکیت هەبێ لە یەکێک لە تەلەڤیزۆنەکان وەکو ئەڵێ نوێنەری بۆ نمونەیەکێک لە سەرچاوە زانستیەکان و لە سایتەکان بی بۆ وەرگرتنی هەواڵی پزیشکی هەواڵی زانستی هەواڵی قانونی هەواڵی کۆمەڵایەتی هەواڵی هەر هەواڵێک کە تۆ هەتا بەڵێ من دڵنیا تەکەم و ئەزیزی خۆم هەوڵ بدە نازناو بەکار مێنە هەوڵ بدە ناوی سیانی خۆت بەکار بێن و ئەگەر نازناویشت تێ سابەتی کە من مژدەت دەدەمێ بەبوونی ئەم چالاکیانە تۆ توانی لەداهاتووە باشتر چاکتر مەزبووتتر بناسری و ڕەنگە لێت ناشارمەوە کە لەگەڵ زانکۆت تەخەڕوج کرد ڕەسیدی ناسینی تۆ بەباشی و بە چاکی مەزبووتی لەناو کۆمەڵگا
یەکسان بێ بە مامۆستا ماسترەکەت کە لە زانکۆ دەرزی پێوتیتەوە. بگرە هەندێ جار بڵم ڕەنگە بەقەد مامۆستای دکتۆراکەت لە ناو ڕێکخرا و لە ناو هەندێ پەیمانگا و لە هەندێ شوێنە تۆ بناسری چاکتر و باشتر بگرە لە هەندێ مامۆستای دکتۆراش. لەبەرەوە ئەمەش خاڵێکی زۆر گرنگە و دکتۆر یاسر عەبدولکەریم بەکار دەڵێت وریابە ئەو چالاکی و دیدەوانیانەی کە دەیکەیت، ئەو گەشتانەی کە دەکرێت، ئەو خێوەتگانەی کە دەبەسرێت، ئایا تۆ دەزانیت کە لە ناو زانکۆیە اعلانێک دەبینی دەنووسراوە بۆ نمونە خولێکی فۆتۆشۆپ کراوەتەوە بۆ قوتابیانی زانکۆ بە فری بەلاش و بەبێ پارە؟ ئەگەر بە قسەی بەختیار بکەیت و من بگەڕێمە بۆ تەمەنی تۆ بەزای نادەم. کوردواری دەڵێ بستی بەزای نادەم، بستی بەزای نادەم، یەکسەری دەڕۆم. خولێکی وتاربێژی کراوەتەوە، خولێکی شێوازی گفتوگۆکردن کراوەتەوە، خولێکی دیبلۆماسیەت کراوەتەوە، خولێکی زمانی ئینگلیزی کراوەتەوە. تۆی ئەزیز کە خەڵکی هەڵەبجەی یان خەڵکی چۆمانی یان خەڵکی شارێکی تری خەڵکی پێنجوێنی هاوحدودی لەگەڵ ئێرانە، من بم لە جیاتی تۆ کە لەگەڵ وتیان خولێکی فارسی کراوەتەوە، بۆ تۆ ڕەنگە لە داهاتووە زمانی فارسی زۆر گرنگ بێ. بەپەلە بکە، لێی مەوەستە، بە پەلە بڕۆ ئەو خولی فارسیە، ئینگلیزی، عەرەبیە، کۆمپیوتەرە بخوێنە، با چالاکیەکی جگە لە زانکۆ بێ. من دڵنیاتەکەمەوە هۆکارێکە بۆ سەرکەوتنت. تەنانەت نووسەر لەم خاڵەیە زۆر بە جوانی هێناوێتی لە خاڵی حەوتە ماڵە تۆ لەواچێ بۆ نمونە تۆ هۆکار بی بۆ هەڵمەتێکی بۆ نمونە کۆکردنەوەی خوێن لە زانکۆیە بۆ خەستەخانەی هیوا یان نەخۆشخانەی نانەکەلی. تۆ ڕەنگە هۆکارێک بی، کەمپینێک دروست کەی لە زانکۆ بۆ یارمەتیدانی کەم ئەندامان، بۆ یارمەتیدانی نەخۆشەکانی سەلەسیمیا، بۆ سەوزکردنی شاری گۆیژە یان بۆ نمونە بناری قەندیل یان فلان شوێن یان نازانم هەر شارێکی تری، هەر گەڕەکێک، هەر مەملەکەتێکی تر. تۆ هۆکار بی بۆ نەهێشتنی نەخۆشیەکانی مەمەک لە ئافرەتانە، کەمپینێک دروست دەکەیت و ناوێک و سەدایەکت هەیە و کۆڕ و چالاکی و نەشاط و بڵاوکراوە و ناوی سیانیت ئەچێتە مێژووە، ئەچێتە نووسینەکان و ئەچێتە ناو سایتەکانەوە. بۆ نمونە چالاکیەکت هەیە لە کارێکی خێرخوازی کۆکردنەوەی مەسەن ئەبینی لە شارێکی وەکو دەربەنی خان، بۆ نمونە دووربێخوایە کە قەت نەگەڕێتەوە کە بوومە لەرزەیەک دەیدا بوو. ئەمە تۆ لەو کاتەیە گە تەلەبەی زانکۆ بووی دەبێت تۆی تەلەبەی زانکۆ هەڵسی بمکارە، نەخێر لاف هەڵساوە، نەخێر وشکە ساڵێک ڕووی کردوتە من منتیقەی گەرمیان، نەخێک بۆ نمونە مەسەرن سنە کولێک ڕووی کردوتە شوێنێک تۆی تەلەبەی کوشت و کاڵ، کەمپینێک ئەکەیت و کۆڕ و سمینار و چالاکی بۆ جوتیارەکانی ئەو منتیقەیە. لە یادت نەچێت خەڵکێکی فاشل و دۆڕاو پێت نەڵێت تۆ تەلەبەی چیت داوەلم بەزمە. نەخێر وەکو بەختیار پێت دەڵێم ئەمە بەشێکە لە سەرکەوتنی تۆ، ئەمە بەشێکە لە دروستکردن و وەکو ئەڵێ تۆمارکردنی مێژوو بۆ تۆ. و ڕەنگە ببێت بە هۆکارێکی بە قۆتکردنی سی ڤی تۆ، کێ ئەڵێ لە ڕێی ئەمەوە کۆمپانیایەک، شەریکەیەک، ڕێکخراوێک، تەلەڤیزۆنێک، ڕادیۆیەک، پەیمانگایەک ناناسی و لە داهاتووە دەبێت بە هۆکارێک بۆ سەرکەوتنت بە جوانی و بە مەزبووتی و بە چاکی. لەبەرەوە زۆر گرنگە دەبێت چالاکیت هەبێ ئەگەر نا تۆ تەنها و تەنها کتێب مەرزەمە، کتێب مەرزەمە، شاهادەیەکی ئەی فۆڕم بۆ تەواوەکەی لە زانکۆ. بەڵێ منیش پێت دەڵێم لە ئێستەوە تۆ ناتوانی سەرکەوتوو بی لە ژیانە. ئەزیزانم دەخاڵ خۆزگە پێش زانکۆ بمزانێ دکتۆر یاسر عەبدولکەریم بەکار، سێشت هەیە قوتابیانی زانکۆ پەیمانگەکان بەداخەوە، ڕاستە گرنگە بۆ ژیان، بەبوونی ئەم سیانەوە ژیان بەردەوامە. لەو دەقەی ئادەم دروست بووە هەتا خاتەم، هەتا کۆتایی ژیان دەبێ ئەم سیانە هەبێ، بەڵام بەداخەوە زۆری لە گەنجەکان لە جیاتی و بیکەن بە هۆکارێک بۆ بەردەوامی ژیان و وا بزانن چۆن بەکارێن بە شێوازێکی تەندروست و بیرکردنەوەی تەندروستیانە بە دەربارەی زۆر جا دەبێتە هۆی کێشە، خۆشەویستی، سێکس، هاوسەرگیری. نووسەر دەڵێت ئەوە گەنجێکی بەڕێز و ئازیزە کە بەداخەوە نازانێت لە ژیان و شارەزانە بووە لە زانکۆ، وەوەکو نەدووبدی لە یەکەم ڕۆژی زانکۆ هەر لە تۆمارگەکە فۆرمەکە تەقدیمەکات و پڕێکاتەوە. دووسێ چاو، دووسێ دەم و چاو، دووسێ ئەبرۆ، دووسێ وەکو ئەڵێت باڵا، و دووسێ تەقە تەقی قاچ، و دووسێ ناز و مەکر ئەبینێ لە کوڕیان لە کچ. هەموو غەم و زانکۆی دەبێ بە خۆشەویستی و سێکس و هاوسەرگیری. نووسەر دەڵێ بەڕاستی تۆ بێ وریابیت، بەڕاستی تۆ بەرەو هەڵدێر دەچیت. کێشەکە لەوە نییە دەبێ ئەم سیانە هەبێ، چونکە بەبێ سێکس، بەبێ خۆشەویستی، بەبێ هاوسەرگیری ژیان بەردەوام نابێت. ئەسڵەن ئەم سیانە خوای گەورە خالق بۆیە دروستی کردووە بۆی ژیان بەردەوام بێ. لە ئادەمەوە هەبووە، هەتاوەکو پێغەمبەران، هەتاوەکو ژیان کۆتایی دێت. بەڵام پێویستی بە ڕێخستنە، پێویستی بە جڵەوکردنە. تۆ یەک لە ئامادەییەوە دەگوازریتەوە بۆ زانکۆ،
لشو روز یکا لقناغی چی زور عجیب و غریب و دگوازیت و بو قناغی کنیا لروی سوزداری و لروی سیکسی و لروی هورموناتی اندروژین و استروژین و پروژسترون و اگاد بپلا لروی جلوبرگ و اگاد بپلا لروی دانشنو و اگاد بپلا رنگ لجیان تا تو بونو نه آوا روبرو فیس تو فیس برامبر با کچیک دان ننشتی بیتی استبه بونی زنکو پیمانگا و کچی کی جوانی خوم یان کوری کی جوانی خوم برابر دو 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 دانشن یان سسه لقاعی به تایبتی عملکان دانشید تو ابی وریابید ل انسانیت خود در نچید من ننی برو اجلتی ل گرزما من ننی لویک واب زانی مروفتن ها امسیانه سکو براستی تو ناتوانی سرکو تو بی ل جیانه زانکو نو سلم خالی دل زانکو نبی به پیشنگای کی جلوبرگ زانکو نبی به شیو به هوکاری اخو عرض کردن توی کچی جوانم همو زنکو هوکار نبی با گورینی برو تو چاو تو تاتو دروز کردن و خالو امانه همو همو غمی اوید خود نبی لساعت ششی بیانی و تا ساعت هشت تو چون خود جوان کهید کارنگا بدری جایی زنکوش سفاده لم خود جوان کردن نکهید لوی که خلکی تر سفاده لشتی تر اکا لأخلاق لروش حالا حسوکو لتعامل لشوازی قصه کردن تو زانن ازی زانی خوم برو تیجینو کان بخوانوا لواش لصتا پینج بو لصتا ده رجی طلاق ببونی جوانی او بیه بلام لصتا نوتی کچو کور کجاده بنوا ببونی جوانی او نیه کچک ناله ولا پیاو کم جوانی بو ات خو طلاق لی ورگر میان کور کنا رجنه ک جوانی بو طلاق دم دلی اخلاقی جوانی دلی روشتی جوانی دلی قصه کردن نازانی دلی هیچ نازانی دلی قصه زانی دلی توره دلی غیره هه دلی دلی پیسه دلی کومل شد دلی کاملاً خادله. اصلاً دلیل دکتر خوشبیستی نزنه. او بیار کدنوی کل زانکو علی اساس بود روز کدنی هاو سرگیریه. چون مثلا تنها بو کپلان کپلاندن و بو علاقه روز کدنه. نزنه چون خوشبیستی بکد. و از هر آن گشت اوی که کشکر راضی به لگلا سیلفی بگری و دانشی لتنیشی و جاجر دستی بگری و قولی بگری. اتر ما او پریگشت و تا خوشبیستی نخیر خوشبیستی صدایی تر هیا. اوی که اول خوشبیستی تیب گابرو اکتیب کهی ریچارد تمپلر بخونه تو یا ساکانی خوشبیستی. صد و شش صد و حاوی عصای اگر کرایم رنگ لبرنامه من باسی بکم که باسی واقعات خوشویستی او جور خوشویستی نیه که منو تو زود جالی تیگشتون خوشویستی اوی که پیغمبر درودی خواهی لسر به لفرمودکان باسی کردوه لگل خیزانکانی خواهی عجیب جی کردوه لبر او بخوی زور گرنگ و مهمه کاتی که ایمه دا چین بزنکو بداخو زور جار هست که این گنجکان استو بی قصه کردکانیان فوکس کن تمرکز کن سری چون خوشویستی چون سیکس چون هاوسرگیری یعنی همو قسکان همو حلکه حلکی پیکنینی گالتی وسطانه کی دگر هنی خلک هاو سیکم سیانی بو مسوگر کا خوشویستی سیکس هاوسرگیری لگل هاو رکت ک دنیا برادری اصلا برادری هنی کز ناکا کز زیرک عقولی پی عقلی پی فلان کز هر خریک کتاب خوینه فلسفه لیدانه نازانی امن فر رنگ جیانت خوش که اما ایتریان که هر نکته احولت با باسه کهو هر خریکی میکپ و فلان و نازانم امیان وای و ام سال و نتازه کراواتو امیان لو شوینه ولا لیزری لیدن و لو شوینهان ولا حپه بکارینی تو امیان آوا دکتوری که هاتو و چالی دمو چاو پرکاتو اما ایتریان بقرباند بم عزیزکم اسفاده شیلیم که تا تمنی سی پینچه ساله دوائی و بره بره هر خوی چالو چالی لجسم و لاشه و دمو چاو دروسه بیه اما ایتر کتو ناود نا فلسفه لیدان اما جیانی دروسته کردی اما گزرانی با دروسته کردی اما عقل و بیرو هاشی با دروسته کردی اما ایتریان لرای کتیب و رنگ فیری ده کردی چون لگل جن، مال، منال، خسو، غزور سروکی کمپانیه، سروکی شریکات، سروکی حزبکات، ریخراوکات چون مدارات بکی و چون بتوانی بجید لبرو دکا دیده کم خالی هشتمش بخوین رو عزیزانم دخال وکو بختیارش دلم خوزگ پیش زنکو بمزانیه قناغی زنکو و پیمانگا او چند سالی که دکریت جیانی تو بگوره لخالی نویه ما دلید بمشیه وی جیانیان ویران کردن لخالی نویه ما که امیده کمم کتیب نایه ببخوینی توا باسی چند خالک دکات که زور باش بون کسکان زور مضبوط بون همو کس شایتی بودن لهمو عشره دیانود براسی کوری واک چیوانیه بلام ام چند خاله بتابتی خالی نویم که امیده کم بجوانی بیخوین نوا جیانیانی تحتیم کردو ویران کرد خالی یکم لنویما هاوری خراب بله زور من بینی بدری جایی چند سالی زنکو هاوری خراب توشی فسادی کرد توشی برالایی کرد توشی داعشی کرد توشی بیروبوچونی سقطو خرابی کرد توشی افکاری خرابی کرد توشی اوی کرد براستی بو هتا هتا باجا که بداتو توشی اوی کرد براستی سمعه کی وای خرابی بود روز کرد
من دلم به 30 سال به 40 سال من دلم تا قیامت براستی پاک نابیتو مگر توبه کی نسوح بکا اگر نا به توبه کردنی شرنگا او جوره کسا لجیانا للای خلق نبنو کسکانی جاران بو اتکالی دکم لخالی نویما امانه جیان یعنی ویران کرد چوکا برادری باش و کوایا که عطری خوشی پی بی بونی خوشی پی بی اگر همو عطرکشد نداتی براستی بون خوشد دکا بلان برادری خرابو برادری فاشلو برادری دوراو برادری که بسلبی بیرکاتو نابی ناکری ناتوانین هیچ به هیچ ناکین خوندن فشیا بس خارج مهمه ام دنیا هیچی تیاب سر نیا اسلام راست ناکا دنیا هیچ نیا خوانیا کمال خالی عجیب و غریب که دیده به مشکتا علی ویروسا دک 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 لبیانی و تا ایوارا چکوشکاری لسر مشکتا که بوی کاتی که زنکو تواوکی لگر رزما گنجی کم دوان علی که تو دبنگ بوما دبنگ خوشم نزانم خوم نناسم باور کن بیا گنج جوانه کن لگل ما دانش تو لکه اکتور حزه کم من بناسی حزه کم وام لیه بکی خوم بناسم چوکه استاکی خوم نناسم که توش بخوی خاله که زور گرنگه تنانه لدوه ما بسی وده که زور جار پروده تون لم خالی نوی ما پروده تون که وای لیه بیا خوشویسی بیا سوز بیا عاطفه بیا هاوریتی بردوام رقو قینه و توربون و عجزبون و دل عجز کردن براسی جیان یعنی تحتیم کرد لخالی سیما فضولی فضولیه یعنی وای لی بیت که همو قدغه کرایه کی لا پسند بیت هوایتی او بهشت عجیب و غریب کات هوایتی او به بون مون مثلا بر اولادان بروا هوایتی او به بون مون مثلا هندی شت عجیب و غریب تعقیب کاته هوایتی او به هندی پیوندی لګر رګزی برابر ادرس کا زور جرمه براستی وای لی کردوا جان یعنی تحتیم کردوا له فلان کس ډاکټر جنانیه فلان کس کړه وهر بناو کڅه ډاکټر خو کړه بچوار سالی زنکو به نمان بینین لگل چوار کچاب بگله ولا اوی او بیند به بیم گو وای بلید ولا کوره که میناو پیاو میناو نک بلید ولا جن میناو تو سیلم صفت ناشری نه اگر ویدیان بی براستی دکویت ناود تنانه لخالی کتر علم خالی نویمه دل فشاری درونی هل هاتن لواقع زود جاروال لیده کار براستی فشل بینید و ببیت هوکاری که دوراندند لجیانه ببیت هوکاری اوی که براستی تو نتوانی لجیانه سرکوتو بید وای لیبید توشی عزله بی توشی دابران بی توشی تیکلاوی نبی توشی نا اجتماعی بید ان سوشیال بیت کوش براسی بخوی بلای کی تره تنن لخالی نوی ما نوسر باسی ماده کحولو ماده هوش برو جگره دکا کورکان تکاتان لدکم جگره مای پیاوتی نیا جگره مای بون مونا رجولت نیا جگره ماوی مای هوکار نیا بود روزبونی کسایتید همو جگره خوریگ لم کردستانه و لم عالمه لم جیهانه برو بیدوینا الیت پشیمانم لو خولکی دمم دال جگره دی اگر اخیره کی هر پشیمانی به تکای دستی بو مبه تکای تعقیم مکر ولا بروی کبل برادر ولا جورکان تانا علی به پیکی کی عرق یان به ویسکی هیچ نه مثلا نگوره بل د گورید اگر بو دین بو قیامت هیچ نگوره بو دنیا هیچ دگوره بل تنها همو جگره خورکان لقم یکو دسته فکردو همو جگرکان لکرت جگری کو دسته اصلا خلقم دوانه ولا دکتور یا کم جار کنیرګلم خوات رشامو حچی دعوتکش بو همی رشامو بلام له دوه موسیمو تر بر راتم استه بس عنی قلب خوم راتو ما شاء الله رانه هاتی تا او رشانو جانی بو رایتا بلام قسکی من لوی بلی بقومیک یاخد بمجګ لجګرکه ایدی یان بونه مونه بجرسه ک ایکید براستی جانی خو تحتی مکات کوتا خال فرمون باسی دکینستا کوتا خال لدخل خوزګه پیش زن کوبم زنه کچ جوانکان خوم کور جوانکان خوم نو سر ډاکټر یاسر عبدالکریم بکار دلیت خوا حافظ جیان دوای درچون یعنی چی نو سر دلیل یکم روزو پیانی تا نو زنکو لیاد نچه چوار سالی تر لم زنکو دره چید لیاد نچه دوای چوار سالی تر ام زنکو بجه دیالید بزانه دوای چوار سال چیت لیه بجه دمینه دوای چوار سال خلق نالیه بختیار درجه که چند بو نالیه ناجح بو یعن ناجح نبو وکو خلقو کاملگا بلام دلیل اخلاقی چون بو دلیل روش تو سکوتی چون بو دلیل چی زانی چی فیر بو شارزایی چی بو زانست تو زانیارکانی چیا شوازی قصه کردن و اسلوبی چونه دوهای چوار سالی زانکو او دمینه تو تا چند هاوریتی راستقینه دروس کردو هاوریتی بو سیلفی گرتن نبو هاوریتی بو کافتریا و بو پیاسه و گرانی بازار نبو تا چند هاوریتی دروس کردو
دوای 4 سالی زانکو تنها 2-3-4-5 او چن کسی که براستی لیکم روشو هاورسی هاوری دا راستقینت بون هاوری مصلحت نبون اوانه دوای هات چود دکن اوانه دوای کو جنو مردو و کو خیزان تکلاوی دکن اوانه دوای لدا هاتوا و کور ل ایشو کارو کاسبیا یار متی تدن اوانه لدا هاتوا لک شو نارحت کانه پال پشت دکن اوانه لدا هاتوا لمعانات کانه پشت دگرینو نال پشت بکوی بعرزه بلام همو باقی که تری بلا کلیکی تو که درزی تی اخوانی بس پولکی تو رنگ بوان نقناقی تو صد طلب بیه رنگ هر چوار قناقی چوار صد بیه لید نه شهر موه دوی زنکو رنگ چوار هشت دوانزه زیادر نه چرک او چند کسی که به پنجی دیس اجمیر رید اسفاده لیده که و اسفاده دیده کن ولی دعاتو دبی میجو بطواو بوی وریا با یادگاری باش و چاک درست که وریا با البومی که باش و چاک بخود درست که وریا با میجوی که چاک درست که چون که قصه که آن هاروی هنه و دلید خلق بیریان دا چید چید وطوه خلق بیریان دا چید چید کردوه بلام اویان لبی نا چید چی هست یک دلیان درست کردوه بوی تکار دیده کم چی دو تو کشن نیه چی کدوش رنگ کشن نبیه بلام آیا تو ربون و عبوسی و بیتاقتی و ناراحتی و کول معانا تکی که بویانه درست کرده اتا چی هستی که دلع درست کردونه هستی سوز و خوشویستی و محبت یعنی هستی رق و قینه و فضولیت و انانیت امیده کم انشاءالله ام کتابو ام سالی ام کتابانه بخوین نوا پیروستان دکم که تو ورگی لایی و دلنیاش دکم لرش و پیروز دکم تو اگر ام دخالت جه بجه که تو کتاب کش بخوینی تو و سود لسر ام خالانج ورگی لسر ام خالانج بابتی تر بخوینی تو تو توانی لجیان از سرکو تو بید و توانی به معنی کریمه بلی زان کو کوی زان استکانم تواو کد لاخلاق لروش لحصو کود لتعامل لکسایتی زور زان استمورگر و توانیم لجیان از سرکو تو بم با امیده توانی بتمن سود یک با قطاب عزیزکانی تازه ورگی دا بگینین و کاملگا من بتوانید همو من سود لزنکو پیمانگا ورگرین سپاس با همو لایک.